سڵاو قوتابیانی ئازیز، من مامۆستا دڵشاد ئەحمەد لە ئامادەی کلێڤەری ناحوکمی، ئەمڕۆش دووبارە هاتمەوە لەگەڵتانا بۆ شەرحکردنی یەکێکی تر لە بابەتەکانی زمانی عەرەبی کە بابەتێکی زۆر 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 گرنگە، پێشتر لە مەرحەلەکانی تریش خوێندراوە بە پچڕ پچڕ یان بەیەکەوە، بەڵام ئەمڕۆ بە شێوەیەکی تەفسیل باسی ئەکەین، ئەویش بریتیە لە جەمع. سێ جۆر جەمعمان هەیە، جەمعی موذەکەری سالم، جەمعی موئەنەث سالم، جەمعی تەکسیر. هەوڵەدەین ئەمڕۆ باسی جەمعی موذەکەری سالم و جەمعی موئەنەسی سالم دەکەین و لە دەرسەکانی تریشدا باسی جەمعی تەکسیر دەکەین و ڕاهێنانەکان دەخەینە پێشچاوی ئێوەی بەڕێز. ئامانجمان لەم دەرسەیا چییە؟ یتعرف الی انواع الجموع، بۆ ئەوەی هەموو بەشەکانی جەمع بناسین، بزانین چین. ئەوان چین؟ مذکر سالم، مؤنث سالم، تەکسیر. جەمعی مذکر و جەمعی مؤنثی سالم قیاسین، واتە یاسایان هەیە. یحول المفرد الی جمع و جمع الی المفرد. ئەمانەوێ فێر بین چۆن وشەیەک مفرەدە تاکە دەیکەین بە جەمع، یان چۆن وشەیەک جەمعە دەیگەڕێنەوە بۆ تاکەکەی. یتعرف الی علامە رفع جمع المذکر السالم ونصبه وجره. دەمانەوێت بزانین ئایا ئەگەر دەڵێم جەمعی موذەکەری سالم کە وای دەڵێم چۆن ئیعراب دەکرێت؟ ئایا ئەگەر مەرفوع بێت چییە؟ مەنسوب بێت چییە؟ مەجرور بێت چییە؟ عەلامەتەکانی چین؟ وە هەروەها دەمانەوێت ئاشنا بین بە چی؟ بە جەمعی موئەنەسی سالم لە ڕووی ئیعرابەوە ئایا مەرفوعەکەی چۆنە؟ مەنسوبەکەی چۆنە؟ مەجرورەکەی چۆنە؟ وە هەروەها جەمعی تەکسیریش. یەکەم جار سەیری ئەو جوملانە دەکەین النابغون المجتهدون النابغون المجتهدون جمعە يكرم المدير النابغين النابغين جمعە طالبات منكبات متعطشات ئەمانە هەمووی جەمعن عظماء شعوب قادتهم دروب الازدهار ئەمانە هەمووی جەمعن با بزانین جەمعەکان چین جۆرەکانی چین ئیعرابەکانی چین کە تەعریف چۆن جەمع پێناسە دەکەین بە شێوەیەکی گشتی نەک جەمعی موزەکەری سالم جەمعی موئەنەسی سالم جەمعی تەکسیر بە شێوەیەکی گشتی جەمع چۆن پێناسە دەکرێت هو ما دل على اکثر من اثنین بریتیە لەو شتانەی کە لە دوان زیاترن لە زمانی عەرەبی ئەگەر تاک بێت دەڵێن مفرد ئەگەر دوان بێت دەڵێن مثنی لە دوو زیاتر پێی دەوترێت جەمع واتە هەر شتێک لە دوان زیاتر بوو پێی دەوترێت جەمع. وهو علی ثلاثە انواع، جەمع بە شێوەیەکی گشتی لە زمانی عەرەبی سێ بەشە، سێ جۆرە، جەمع مذکر سالم، جەمعی مذکری سالم واتە جەمعی ئەو جەمعانەی کە بۆ مذکر بۆ نێر بەکار دێت، جەمع مؤنث سالم ئەو جەمعانەی کە بۆ مێ بەکار دێت، جەمع تەکسیر ئەو جەمعانەی کە پێی دەوترێت جەمع تەکسیر، تەکسیر واتە چی؟ واتە کسر بنی الکلمە، واتە ئەو جەمعانەی کە ئەسڵی وشە تێک دەدات. جەمعی موزەکەری سالم، جەمعی موئەنەسی سالم باسمان کرد، باسیشی دەکەین کە دەڵێن قیاسین، واتە یاسایەکە دەڵێ ئەگەر ئاوا بوو ئاوای لێ دەکەین دەبێتە جەمع، بەڵام جەمعی تەکسیر یاسایەکی دیاریکراوی نییە. یەکەم جار باسی چی دەکەین؟ جەمع مذکر سالم. اولا الجمع المذکر السالم قیاسی. تعریف ما جمع بزیادة واو ونون مفتوحة في حالة الرفع وياء ونون مفتوحة في مفتوحة في حالتي النصب والجر من غير تغير في المفرد. پێناسەکەی چییە؟ دەڵێ بریتییە لەو جەمعەی کە بە زیادکردنی واو و نون دەبێتە جەمع لە حاڵەتی مەرفوعدا، وە هەروەها بە زیادکردنی یا و نون دەبێتە جەمع لە حاڵەتی مەنسوب وە لە حاڵەتی مەجرور، بەڵام ئەو واو و نونە دەبێ نونەکە مەفتوح بێ فەتحەی لەسەرە، وە یا و نون نونەکە فەتحەی لەسەرە. کەواتە بەپێی ئەم ڕاهێن بەپێی ئەم پێناسە تێگەشتن قاعیدەیەکمان هەیە کە دەڵێت القاعدە اسم المذکر او الصفە المذکر، اسمی مذکر ناوێک کە مذکر بێت یاخود صیفەتێک کە بۆ مذکر بەکار بێت واو و نونی بۆ زیاد کەین دەبێتە جەمع. بۆ من دەڵێم طالبون مجتهدون، الطالبون طالب مفردە واو و نونی بۆ زیاد دەکەین دەبێتە جەمع مذکر سالم لە حاڵەتی چی؟ فی حالة الرفع. جاء محمدون، محمد خۆی مفرەدە، ئەگەر بمانەوێ بیکەین بە جەمع لە حاڵەتی جەمعی مذەکەری سالم دەڵێم محمدون، کەواتە طالبون، مهندسون، محمدون ئەمانە واو و نونی وەرگرتووە جەمعی مذەکەری سالمە. ئیسمی مذکر یاخود صیفەی مذکر زائدا یا و نون، ئەگەر هاتوو ناوێکمان هەبێت یا و نونمان بۆ زیاد کرد دەبێتە چی؟ دەبێتە جەمعی مذکری سالم لە حاڵەتی ڕەفع و حاڵەتی نەسب. کەواتە حاڵەتی ڕەفعی جەمعی مذکری سالم واو و نونە، حاڵەتی نەسب و جەڕەکەی نەسب و جەڕ یا و نونە. ئەگەر ڕستەیەک بێنینەوە بۆ حاڵەتی نەسب دەڵێم چی؟ رأیت المعلمین رأیت معلمین چۆن ئیعرابی دەکەم؟ دەڵێم رأیت فعل و فاعل رأى فعل ماضی تاءەکە فاعل مرفوع علامە رفعی الضمە بەڵام چۆن ئیعرابی دەکەم؟ دەڵێم ضمیر متصل مبنی فی محل رفع فاعل کەواتە فعل و فاعلمان هەیە چی دەبێ هەمان بێ دوای ئەوە؟ مفعول به بۆیە معلمین دەڵێم مفعول به منصوب علامە نصبه یا بۆچی یا؟ لأنه جمع مذکر سالم کەواتە هەر کاتێک جەمعی مذکری سالم منصوب بێت یاخود مجرور بێت عەلامەتەکەی یا و نونە کە هەموو کاتێ نونەکە مفتوحە. سلمت علی معلمینە سلمت ئەوە حاڵەتی جەڕە دەڵێم سلمت سلم فعل ماضی تاءەکە فاعلەکەیەتی علی حرف جر معلمین اسم مجرور وعلامة جره ياء یاخود دەڵێن یاء و نون لماذا لأنه جمع مذکر سالم کەواتە جەمعی مذکری سالم چۆن دروست دەبێت بە زیادکردنی واو و نون ئەگەر هاتوو مەرفوع بوو یاخود بە زیادکردنی یا و نون ئەگەر هاتوو مەجرور بێت یاخود مەنسوب بێت. با بزانین هەموو وشەیەک دەکرێت جەمعی کەین یان ناکرێت؟ واتە شەرتەکان، مەرجەکان بۆ ئەوەی مفرەدێک، وشەیەکی تاک، بکرێت بە جەمعی موزەکەری سالم چییە؟ شروط جمع مذکر سالم قیاسی، مەرجەکانمان ئەمانەن. یەکەم، ان یکون علما لمذکر عاقل خالی من تاء التأنیث یان خالی من التاء ومن الترکیب. محمد ئیسمێکە مفرەدە، بەڵێ مفرەدە. عاقڵە، بەڵێ عاقلە. ئایا تائی پێوەیە؟ نەخێر تائی پێوە نییە. ئایا لێکدراوە، دووبڕگەیە؟ نەخێر دووبڕگەش نییە. کەواتە دەتوانم جەمعی کەم. دەڵێم محمدون فی حالة الرفع محمدین فی حالة النصب والجر. زەید، بەڵێ هەردوو مەرجەکەی تیایە، یەکەم زەید موفرەدە، دووهەمیش عاقلە، سێیەم تائی پێوە نییە، چوارەمیش مورەکەب نییە، لێکدراو نییە، بۆیە دەڵێم زەیدون یاخود زەیدین. معلم، معلمون، معلمین، لەبەر ئەوەی مەرجەکانی تیایە، بەڵام سەیری ئەم وشەیە کە، تەڵحە، تەڵحە ئیسمە، بەڵێ ئیسمە، موفرەدە، بەڵێ موفرەدە، ئەی بۆ جەمعی ناکرێت، بۆ ناتوانم جەمعی کەم بڵێم تەڵحون؟ لەبەر ئەوەی تائی پێوەیە. ئێمە وتمان هەر وشەیەک تائی پێوە بێت ئەوە قبوڵمان نییە بە جەمعی موزەکەری سالم. ئێمە هەمانە وشەی تەڵحە، حەمزە، ئوسامە، ئەمانە هەموویان موزەکەرن، هەمووشی تائی، بەڵام لەبەر ئەوەی تائی پێوەیە ناتوانم بە جەمعی موزەکەری سالم جەمعیان بکەم. بۆیە ئەگەر لە تاقیکردنەوە هاتەوە بڵێ تەڵحەم بۆ جەمع بکە، بڵێ لا یجمع، لماذا؟ لأنه لأن طلحە اسم آخره تاء، لەبەرئەوەی طلحە ئیسمەکە ئاخرەکەی تائی پێوەیە. عبداللە، باشە عبداللە ناوێکە، بەڵێ ناوێکە، بۆچی جەمع ناکرێت؟ لەبەرئەوە دەڵێم مرکب، مرکب ناوێکی لێکدراوە. ئێ یەکەم مەرجمان چییە؟ دەڵێ دەبێ ئیسمەکە عاقڵ بێ، بەڵێ عاقڵە، بەڵام خالی من التاء، دەبێ تائی پێوە نەبێ، ئەوە تائی پێوەیە جەمع ناکرێت. دەڵێ دەبێ مرکب نەبێ، ئەوە مرکبە بۆیە جەمع ناکرێت. خاڵی یەکەم. خاڵی دووهەم، صفە، هەموو سیفەتەکان، هەموو سیفەتەکان ئەگەر هاتوو بۆ موزەککەر بێت دەکرێ جەمعی موزەکەری سالمی بەسەردا بچەسپێت، بەڵام شەرتەکەی چییە؟ ان تکون علما لمذکر عاقل، پێویستە ئەو سیفەتە سیفەتێکی بۆ کەسێکی عاقڵ و خالی من التاء و خاڵی بێ لە تاء، واتە تائی پێوە نەبێت، وەکو ماهر مەعنی لێهاتوو بەڵێ دەڵێم ماهیرون ماهیر یان عاقل دەڵێم عاقلون عاقلین مجتهد مجتهدون مجتهدین ئەوە صفەتە بەڵام ئێستا ئەگەر بڵێم عاقلە بە تا ئەو کاتە جەمعی مذەکەری سالم ناکرێت بۆ لەبەر تائی پێوەیە کەواتە مەرجی یەکەم و دووەم چییە؟ یەکەم دەبێت ناوێکی عاقڵ بێت تائی پێوە نەبێت لێکدراو نەبێت دووەم دەبێت سیفەتێک بێت ئەو سیفەتە تائی پێوە نەبێت بۆ کەسێکی عاقڵ بەکار بێت. خاڵی سێیەم أن يكون وصفا على وزن أفعل ئێمە أفعل اسم تفضیلە ئێوە لە پۆلی دوانزە دەیخوێنن هەر کاتێک هەر وشەیەک لەسەر وەزنی أفعل بێت. دەکرێ بیکەن بە جەمعی مزەکەری سالم وەکو ئەفضەلە دەڵێم ئەفضەلون ئەفضەلین ئەوە بۆ مەرفوع و مەنسوب. ئەکرەمە ئەکرەمون ئەکرەمین ئەوە بۆ مەرفوع ئەوە بۆ مەنسوب. کەواتە سێ مەرجمان هەیە. یەکەم دەبێت بۆ ناوێکی تاکی ئاقڵ بێت کە تائی پێوە نەبێت کە لێکدراو نەبێت. دووەم بۆ سیفەتێک بێت کە سیفەتەکە بۆ کەسێکی ئاقڵ بەکار بێت و تائی پێوە نەبێت بۆ یانی بۆ نێر بەکار بێت. سێیەم ئەگەر هاتوو لەسەر وەزنی ئەفعەلە بوو کە ئیسمی تەفضیلە. باشە چۆن ئیعرابی جەمعی مزەکەری سالم دەکەین؟ ئێمە زانیمان کاکە ئەوە بینیومانە ئەفضلون ئەکرەمون ئەکرەمین طالبون معلمون باشە زانیمان ئەمە جەمعی مزەکەری سالمە و ناسیمانەوە ئایا کە دەبێتە فاعل چۆن ئیعراب دەکرێت؟ کە دەبێتە مەفعول به چۆن ئیعراب دەکرێت؟ ئای ئیعرابەکانی جیاوازە یا جیاواز نییە؟ بەڵێ. يعرب جمع المذكر السالم بالحروف ئەوە خاڵێکی زۆر زۆر گرنگە لە تاقیکردنەوە دێتەوە ئەڵێم يعرب جمع المذكر السالم بالفراغ بالحروف بالحركات لا شيء ما سبق تۆ دەڵێی بالحروف کەواتە جەمعی مذەکەری سالم بە زەمە و فەتحە و ئەوانە ئیعراب ناکرێت بە چی ئیعراب دەکرێت بە حەرف يرفع بالواو کاتە دەڵێم مەرفوع دەڵێم علامە رفعه واو کاتە دەڵێم منصوب یاخود دەڵێم مجرور دەڵێم علامە جره یا ناڵم کەسرە سەیری ئەو حاڵەتانە کە ئەڵێم الطالبون الطالبون مبتدا لە سەرتا هاتووە دەڵێم مبتدا مرفوع علامة رفعه واو باشە بۆ ناڵێم ضمە ئێ طالبون جەمعی مذەکەری سالمە بۆیە دەڵێم علامة رفعه واو لأنه جمع مذکر سالم. لە حاڵەتی نەصب دەڵێم رأیت اللاعبین لاعبین چییە؟ مفعول بهیە مفعول به منصوبە علامەتی نەصبەکەی چییە؟ یا بۆچی؟ لەبەرەوەی جەمعی مذەکەری سالمە. سلمت علی المصلین مصلین چییە؟ مەجرورە بۆ حەرفی جەڕی لە پێشە دەڵێم علی علی حرف الجر المصلین اسم مجرور وعلامة جره یا بۆچی یا؟ لأنه جمع مذکر سالم کەواتە جەمعی مزەکەری سالم بە زەمە و فەتحە و کەسرە ئیعراب ناکرێت، بە چی؟ بە حەرف ئیعراب دەکرێت، بە دوو حەرف ئیعراب دەکرێت یان بە واو یان بە یا، ئینجا تەلەبە بووەتە عادەت لە لای ئێمە دەڵێن یا و نوون یان دەڵێن واو و نوون، بەڵام خۆی لە ئەسڵا واوە، تۆ بڵێی واو و نوونیش غەڵەت نییە لای ئێمە. ملاحەزەکمان هەیە، تحذف النون من جمع المذکر السالم عند الاضافە، ئێمە دەڵێن کاتێک وشەیەک لە تاکەوە دەگۆڕین بۆ کۆ بۆ جەمع، واو نون یاخود یاء و نونی بۆ زیاد دەکەین. بەڵام کاتێک ئەو جەمعە دەبێتە مضاف و مضاف الیه، کاتێ دەبێتە مضاف و مضاف الیه، ئەو کاتە لە کاتی مضافە نونەکە لا دەبەم. دەڵێم جاء کاتبون، کاتبون جەمعە، جەمعی مذەکەری سالمە نیشانەکەی واو و نونە. بەڵام سەیری ئەو کاتبونە ئیزافە دەکەم، دەیخەمە پاڵ ناوێکی تر، دەڵێم جاء کاتب القصە. یانی کاتبون القصە ئەی کوا واوەکە لێرە حەزفمان کردوە چونکە لە دەرسەکانی ڕابردوو باسمان کرد وتمان لە دەرس بەتایبەتی مضاف و مضاف الیه بە بیرتان بێت وتمان ئیضافە تەنوین وەرناگرێ نونیش وەرناگرێ بۆیە لێرە نونەکانی لا دەبەین دەڵێم رأیت کاتبی القصە کاتبی مضافە کوا نونەکەی لابراوە بۆچی لەبەرەوە مضاف نون وەرناگرێت. سلمت علی کاتبی القصە خۆی لە ئەسڵا چییە؟ سلمت علی کاتبی یاء و نونی پێوەیە بەڵام لەبەرۆ ئیزافەم کرد بۆ ناوێکی دوای خۆی ئەو نونە لا دەبەم دەڵێم کاتبی کەواتە جەمعی مزەکەری سالم هەر کاتێک بوو بە مزاف بۆ ناوێک لە دوای خۆی نونەکان لا دەبرێت واتە تەنها واوەکە و یاءەکە دەمێنێتەوە. ئەوە بە شێوەیەکی گشتی جەمعی مزەکەری سالم بوو. ئێستا دەچنە سەر دووهەم جۆری جەمع کە جەمعی موئەنەثی سالمە، جەمعێک کە بۆ مێ بەکار بێت. جەمعی موئەنەثی سالم چییە؟ ما جمع بألف وتاء زائدتین، بریتییە لەو جەمعانەی کە بە ئەلف و بە تاء جەمع دەکرێت. وهو قیاسی، و ئەوە قیاسییە، واتە یاسایەکە دانراوە و هەیە. فی حالة الرفع یکون بالضمە، هەر کاتێک ئەلف و تاءمان هەبوو، ئەگەر ئەلف و تاءەکە ضەمەی لەسەر بوو تاءەکە ئەو کاتە دەزانین ئەو وشەیە مەرفوعە کەواتە یان فاعیلە یان مبتدایە بەڵام ئەگەر هاتوو کەسرەی لە ژێرا بوو کەسرە ئەو کاتە دەبێت یان منصوب بێت یاخود مەجرور بێ واتە جەمعی مؤنثی سالم فەتحە وەرناگرێت سەیرکە هند مفردە ناوی کچە مێیە دەمانەوێ کۆی کەینەوە دەڵێم هینداتون ئەلف و تائی بۆ زیاد دەکەم جاءتنی هینداتون هینداتون فاعل مرفوع علامە رفعی الضمە بۆچی ئێمە جەمعی مذەکەری سالم وتمان چی؟ وتمان بە حەرف ئیعراب ئەکرێ بە واو بە یا بەڵام ئەمە بە حەرەکاتە بە زەمە و فەتحە بە کەسرە بەڵام چیە فەتحە وەرناگرێ تەنها زەمە و کەسرەی هەیە ئەگەر مەرفوع بێ زەمەیە ئەگەر مەنسوب بێت یاخود مەجرور بێت کەسرەیە. في حالة النصب والجر يكون بالكسرة لە حاڵەتی نەسب و جەڕا کەسرە وەردەگرێت وەکو رأيت فاطماتي رأيت فعل و فاعلەکەیە فاطمات چییە؟ مفعول به دەڵێم مفعول به منصوب علامە نصبه الكسرە بەڵام سەیری ئەو قاع ئەو پێناسەکە ئەو ئیعرابەکە دەڵێم علامة نصبه الكسرە بدل الفتحة بدل بدل لە شوێنی فەتحەیە هاتەوە بۆچی؟ لأنه جمع مؤنث سالم دەڵێم کاکە ئەوە جەمعی مؤنثی سالمە ڕاستە مەنصوبە بەڵام عەلامەتەکەی فەتحە نییە کەسرەیە. سلمت على فاطمات على حرف جرە فاطمات دەبێتە اسم مجرور علامة جره الكسرە بۆ لەبەرەوەی جەمعی مؤنثی سالمە کەواتەکە قاعدەکە چۆن دروست دەبێت قاعدەکە سەیر ئەو قاعدەکە نێو یاسایەکە دەڵێم ئیسمێکی مؤنث هێنم ناوێکی مؤنث هێنم یان صفەتێک دەهێنم زائدا ألف وتاء ألف تاء بۆ زیاد دەکەم دەبێتە جمعی مؤنثی سالم وەکو طلبە زائدا ألف دەڵێت طالبات بەڵام هەر کاتێک وشەکەمان لە مفرەدا تائی پێوە بێت تائی خڕ مدەوەر ئەو تاء خڕە کاتێک دەیکەمە جەمع نامێنێت ئەوە تێبینەکەیە إذا كان المفرد مختوما بتاء ئەگەر هاتوو لە کات تا تائی پێوەیە دەیکەم بە جەمع تاءەکە نامێنێت سەیرکە کاتبە کاتبات ئەو تاء حەذف کرا نەما. اذا کان مفرد مختوما بالف الممدودە ینقلب همزە واوا مثل کاتێک دەڵێم سماء هەر کاتێک هەمزەم هەبوو لە پێش هەمزەکە ئەلفێکم هەبوو ئەو کاتێک کە دەیکەمە جەمع جەمعی مؤنث ئەو هەمزەیە دەبێتە واو دەڵێم سەماوات کوا هەمزەکە بوو بە واو تقلب بوو بە واو لەبەر یاساکە وا دەڵێ صحراء صحراوات ئەو هەمزەمان کرد بەچی بە واو کەواتە هەر کاتێک هەمزەمان هەبوو لە پێش هەمزەکە ئەلفێکی مەمدود ئەلفێکی درێژ هەبوو ئەو هەمزەیە دەبێتە واو لە کاتی جەمعا. يجمع جمع المؤنث سالم جمع مؤنث سالم بەم شێوانە جەمع دەکرێت اعلام الاناث هەموو ناوێکی مێ ئەو ناوانەی کە بۆ ژن بەکاردێن جەمع دەکرێت فاتیمە فاتیمات زەینەب زەینەبات هودا هەموو ناوەکان اعلام صفت لاناث هەموو سیفەتەکان کە بۆ ژن بەکاردێت ذەکیە نەشیتە جەمیلە ذەک جائعە ئەمانە هەر هەموویان دەبنە جەمعی موئەنەسی سالم مختومە بلاصقە تاء التأنیث هەر وشەیەک تاء تأنیثی پێوە بێت خاتمە تاء تأنیثی پێوە دەکرێت بە جەمعی موئەنەسی سالم وبألف الممدودة صحراء سماء لەسەر وەزنی فعلاء یەکسەر دەزانی ئەوە جەمعی موئەنەسی سالم بەسەریا جێبەجێ دەبێت اکثر المصادر الزائدە علی ثلاثە احرف، ئەو مەسدەرانەی، ئەو چاوگانەی کە لە سێ پیت زیاترن. دەبێتە چی؟ دەبێتە جەمعی موئەنەسی سالم، تنظیم، تنظیمات. کەواتە شروطی جەمعی موئەنەسی سالم چییە؟ مەرجەکانی چین بۆ ئەوەی وشەیەک بکەین بە جەمع؟ یەکەم، ان یکون علما لمؤنث، دەبێت ناوێکی ناسراوی موئەنەس بێت، دیاریکراو بێ، ئاقڵ بێت، وەکو مەریەم، مەریەمات. سعادات. دووهەم، ما ختم بتاء التأنیث، هەر وشەیەک بۆ تائی تەئنیسی پێوە بوو، جا ئەو ئەوە عەلەم بێت یاخود ناسراو بێت یاخود نەناسراو بێت هیچ کێشەیەکمان نییە. عائشە، عائشات. فاطمە، فاطمات. ڕاویە، ڕاویات. کاتبە، کاتبات. کەواتە هەر وشەیەک تائی تەئنیسی ساکینی پێوە بێت، جا ئەو موئەنەسە موئەنەسی حەقیقی بێ، موئەنەسی مەجازی بێت، گرنگ نیە بۆ ئێمە، دەیکەینە جەمعی موئەنەسی سالم. ما کان صفە لمؤنث، هەموو سیفەتێک، هەموو سیفەتێک بۆ موئەنەس دەبێتە جەمعی موئەنەسی سالم. بۆ نمونە دەڵێم طالق، طالقات، مرضع، مرضعات. ئێستا خەڵک دەڵ شیردەر تەنها موئەنەس شیرەدات، با تائیش پێوە نەبێت. بارعە، بارعات. الاسماء اعجمی التی لا تجمع غیر جمع مؤنث سالم، هەندێک ناوی ئەعجەمیمان هەیە واتە ناوی غەیر عەرەبی، عەرەبی نین ئەعجەمین، ئەو ناوانە تەنها بە جەمعی موئەنەسی سالم کۆدەکرێنەوە وەکو تەلەفۆن تەلەفۆنات، تلەغرافات، تەلەڤزیۆنات، تلفازات، سپلیت دەبێتە جەمعی ڕاستە ئێستا سپلیت ناوێکی ئەعجەمیە غێر عەرەبیە بەڵام ناتوان بیکەم بە جەمعی موئەنەسی سالم دەڵێم سەپالیت دەبێتە جەمعی تەکسیر. کەواتە شەرت نییە هەموو ناوێکی ئەعجەمی. ببێت بە جەمعی مؤنثی سالم. ما كان مختوما بألف التأنيث المقصورة أو الممدودة هەر وشەیەک کۆتایەکەی بە ئەلفی مەقسور بێت یاخود مەمدود بێت ئەو کاتە هیچ کێشەیەکمان نیە دەیکەنە جەمعی مؤنثی سالم. لەیلا لەیلایات ئەوە لەیلا خۆی ئەلفەکەی مەقسورە ناوێکە بۆ مێ بەکاردێت دەبێتە جەمعی مؤنثی سالم. صحرا صحراوات ئەوە لە پێشتریش پێم وتن مادام ئاخرەکەی هەمزەیە ما قبلیان مسبوقە بألف المد پێشەکەشی ئەلفی مەدە ئەو کاتە دەبێتە واو ئەو هەمزەیە. صحراء على وزن فعلاء. شەشەم، ما كان مصادر الزائدة على ثلاثة أحرف ئەو مەسادرانەمانەیە لە سێ حەڕف زیاترن، كرم، تكريم، تكريمات ئەوە جەمعەکەیەتی، أقبل، إقبال، إقبالات، استخبر، استخبار، استخبارات، انقطع، انقطاع، انقطاعات، حسن، تحسين، تحسينات، أكرم، إكرام، إكرامات، استشهد، استشهاد، استشهادات، اجتمع، اجتماع، اجتماعات. کەواتە المصادر الزائدە من ثلاثة أحرف مەسادرەکان کە لە سێ پیت زیاترن ئەوە چوارە، پێنجە، شەشە، لە سێ زیاترن مەسدەرەکانیان دەبێتە چی؟ جەمعی تەکسیر. مصغر ما لا یعقل هەندێک جار ناو بچوو بە محەمەد لای خۆمان دەڵێن حەمە یان دەڵێن حەمۆکە. هەر کاتێ ناوێک بچوک کرایەوە بەڵام ئەو ناوە بۆ خەڵکی ئاقڵ بەکار نەهات بۆ بێگیانێک بەکار هات بۆ شتێک ئەو کاتە بە جەمعی موئەنەسی سالم کورتی دەکەینەوە دەڵێم نهیرە یانی ڕووبارۆچکە مادەم ئاقڵ نییە نەهر ڕووبار کە جەمعی دەکەم دەڵێم نهیرات نهیرات یانی ڕووبارۆچکەکان کەواتە هەموو کورت کراوەیەکی ئەو شتانەی کە بێ ئەقڵن یانی ئەقڵیان نییە جا بێگیانە داروبەردە هەر شتێکە بە جەمعی موئەنەسی سالم جەمع دەکرێت. ئێستا دەچینە سەر چی؟ دەچینە سەر ئیعراب. ئەوە زانیمان چۆن دروست دەکرێت. باشە چۆن ئیعرابی جەمعی موئەنەسی سالم دەکەین؟ لە جەمعی موزەکەری سالم وتمان ئیعرابەکەی بالحروف بە واو یاخود بە یا، بەڵام لێرە نەخێر يعرب جمع المؤنث السالم بالحركة ئەوە گرنگە ئەو بالحروف بوو ئەمیان بالحركة بە حەرەکەی حەرەکە واتا چی؟ واتا ضمە و فەتحە و کەسرە و ئەوانە بەڵام لێرە فەتحە وەرناگرێت کەواتە يرفع بضمە هەر کاتێ بڵێم فاعل مرفوع کەواتە هەر کاتێک هەر کاتێک لە هەر شوێنێکا جەمعێکی موئەنەسی سالم بوو بە فاعیل و مەرفوع بوو، یاخود بوو بە موبتەدا و مەرفوع بوو، یاخود بوو بە خەبەر و مەرفوع بوو، یاخود نەعتێک بێ مەرفوع بێت، واتە هەر مەرفوعت بینی عەلامەتەکەی دەبێت ضەمە بێت. ونصب والجر بالکسرە ئەگەر نەسب و جەڕ بێت ئەو کاتە کەسرەی بۆ دادەنێین، فەتحە بۆ دانانێین لە حاڵەتی نەسب. الطالبات الطالبات طالبات لە سەرەتای ڕستە هاتووە. طالبات لە سەرەتای ڕستە هاتووە دەبێتە مبتدا دەڵێم مبتدا مرفوع علامة رفعه ضمە بۆچی؟ لأنه جمع مؤنث سالم لە حاڵەتی نەسب رأيت الطالبات رأيت فعلە تاءەکە فاعلەکەیەتی ضەمیرەکە طالبات دەبێتە مفعول به باشە مفعول به منصوبە علامەتی نەسب خۆی فەتحەیە ئەی بۆ لێرە فەتحە نییە؟ لەبەرئەوەی جەمعی مؤنثی سالم فەتحە وەرناگرێت بۆیە چۆن ئیعرابی دەکەم دەڵێم طالبات مفعول به منصوب علامة نصبه الكسرة بدل الفتحة الكسرة بدل الفتحة لماذا؟ لأنه جمع مذكر مؤنث سالم في حالة الجر سلمت على طالبات العلم سلمت فعل ماضي التاء ضمير متصل مبني في محل رفع فاعل على حرف الجر طالبات دەبێتە چی؟ اسم مجرور وعلامة جره الکسرە لانه جمع مذکر سالم کەواتە ئەوەمان عفوا جمع مؤنث سالم کەواتە ئەوەمان بۆ ڕوون دەبێتەوە جەمعی مؤنثی سالم جەمعی مێ سێ حاڵەتی دوو حاڵەتی ئیعرابی هەیە یان ضمە یان فەتحە یان کەسرە یان ضمە یان کەسرە ضمەکە بۆ مەرفوعە کەسرەکە بۆ مەنسوب دەبێت بۆ مەجروریش دەبێت. قوتابیانی بەڕێز بەم شێوەیە هاتینە کۆتایی بابەتی جەمعی موزەکەری سالم جەمعی موئەنەسی سالم باسمان کرد کە چۆن دروست دەکرێت و ئیعرابی چی دەبێت لە دەرسی ئایندەیا باسی جەمعی تەکسیر دەکەین دواتر ڕاهێنانی ناو کتابەکەتان هەمووی بەیەکەوە بۆ حەل دەکەین بۆ پێتان دەڵێین. چۆن و لە کوێدا ئیعرابی دەکەی بە چ شێوازێک، هەم جەمعی موزەکەری سالم، هەم جەمعی موئەنەسی سالم، هەم جەمعی تەکسیر ڕاهێنانەکانی بەیەکەوە حەل دەکەین، هیوادارم ئەو قاعیدانە لەبەر بکەن و تەتبیقی بکەن و سوودی لێ ببینن، خواتان لەگەڵ.